بەڕێز یاریدەدەری سەرۆکی زانکۆ بۆ کاروباری زانستی و خوێندنی باڵا، دکتۆر سەرهەنگ سەروەت، بەڕێزان ڕاهێنەرانی خولەکانی پێداگۆجی زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی، بەڕێزان دەرچووانی خولی شەشەمی پێداگۆجی زانکۆکەمان، بەخێربێن بۆ مەراسیمی دابەشکردنی بڕوانامەی خولی شەشەمی پێداگۆجی. سەرەتا لەم مەراسیمە پێم خۆشە سوپاسی بەڕێز دکتۆر وشار بکەم سەرۆکی زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی و یاریدەدەرانی بۆ پاڵپشتی بەردەوامیان بۆ سەنتەری پێداگۆجی بەتایبەت بەڕێز دکتۆر سەرهەنگ کە خۆی بە خۆشحاڵیەوە ئەمڕۆ ئامادەیە لێرە کە هەمیشە پاڵپشتی بەردەوامی خولەکانی پێداگۆجی کردووە و و بە خۆشحاڵیەوە ئیشەڵا لە هەفتەی ئایندە ئەتوانین دەست بکەین بە خولی حەوتەمی پێداگۆجی کە دەستکەوتێکی گەورەیە بۆ زانکۆکەمان. سوپاسی بێپایانم بۆ ڕاهێنەرانی خولەکانی پێداگۆجی زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی بەڕێزان دکتۆر کاروان، دکتۆر ئاودێر، دکتۆر عەلاء، مامۆستا میران لەگەڵ بەڕێز دکتۆر ئەیسەر. بەڕاستی ئەرکێکی زۆریان لەسەر شانە بە وتنەوەی مۆدیولەکانی، سەرەڕای ئەرکی خۆیان ئەرکی وتنەوەی مۆدیولەکانی خولەکانی پێداگۆجیان لەسەرە، دەستیان خۆش بێ و زۆر سوپاسیان ئەکەم و سوپاس بۆ فەرمانبەرانی سەنتەری پێداگۆجی کە هەمیشە ماندوونەناسانە ئەرکەکانی خۆیان بە باشترین شێوە جێبەجێ ئەکەن، دەستیان خۆش بێ. بەڕێزان دەرچووانی خولی شەشەمی پێداگۆجی، لەم ڕۆژە پڕ بەدڵ پیرۆزبایتان لێ ئەکەم بۆ ئەم دەستکەوتە گەورەی کە بەدەستتان هێناوە. دەستخۆشیتان لێ ئەکەم بۆ تەواوکردنی خولی پێداگۆجی کە ماوەکەی شەش مانگ بوو. لە خوا بەزیا بێ کە توانیتان بە سەرکەوتوویی تەواوی بکەن. وەکو هەمووتان ئەزانن پێداگۆجی مۆدێرن بەڕاستی ڕۆڵێکی گرنگی هەیە لە زانکۆکان بەتایبەت لە ئێستا کە پێواژۆی بۆڵۆنیا جێبەجێ ئەکرێت لە زانکۆکانا، بۆیە لێرەوە داواکارم لێتان لە دوای وەرگرتنی نازناوی زانستی و چوونە ناو هۆڵەکانی خوێندن جا چ لە زانکۆ پەیمانگاکان بێ یاخود لە هۆڵەکانی پەروەردە کە بتوانن ئەو بابەتە گرنگانەی کە بە درێژایی ئەو شەش مانگە وەرتان گرتووە بتوانن جێبەجێی بکەن لە ناو هۆڵەکانی خوێندنا. خۆتان ئەزانن کە بابەتەکانی Student Center Approach و هەروەها بەکارهێنانی Teaching Method ە جیاوازەکان و Assessment Tool ەکان گرنگیەکی زۆریان هەیە لە سەردەمی ئەمڕۆیا بۆی کە هانی فێرخوازان بین بە شێوازێکی با بڵێن ڕەخنەگرانە بیر بکەنەوە. بۆیە داواتان لێکەم کە ئیشەڵا بتوانن بە باشی جێبەجێی بکەن و جێدەستتان دیار بێ هەروەک چۆن مامۆستایانی پێش خۆتان کە خولەکانی پێداگۆجیان تەواو کردووە لە زانکۆکەمان جێدەستیان دیار بووە. دەستتان خۆش بێ هیوادارم هەمیشە سەرکەوتوو بن. ئێستەش داواکارم لە بەڕێز دکتۆر سەرهەنگ یاریدەدەری سەرۆکی زانکۆ بۆ کاروباری زانستی و خوێندنی باڵا وتەیەکمان پێشکەش بکا. ئەم کاتەتان باش بەڕێزان دووبارە پیرۆزباییتان لەکەم دووبارە دەستخۆشی و مامۆسا دالیاوتی لە بەڕێزیان و لەو تیمە بەڕێزەی کە لە سنتەری پێداگۆجی مادۆ نەناسانە بەڕاستی کار دەکەن وەکو وەکو مامۆسا وەکو هاوکارێکی ئێمە ئێمە کۆمەڵێ سەنتەرمان هەیە لە ڕاستیا لە زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی ئەتوانم بڵێم سەنتەری پێداگۆجی یەکێکە لەو سەنتەرانەی کە ئێمە فەخرە بۆ ئێمە فەخرە بۆ ئێمە لەبەرەوەی دروستکردنی مامۆسا بە ڕێگەی پێداگۆجی کە من هەموو جاریان بەراورداکەم بەو ڕێگە تەقلیدیەی کە خۆشم پیاتیا پڕیوم کە بریتی بووە لە خولی ڕێگاکانی وانوتنەوە و چەند مانگێکمان وت فەرقێکی زۆر زۆری هەیە فەرقە زۆرەکە لەوایە بۆ کەسێک کە من خۆم ئەو مەرحەلەیەم بڕیوە و بۆ ئەوەی بگەم بتوانم ببمە مامۆسایەکی باش زۆر شت هەبووە مەخسم بە trial و error خۆم کردومە زۆر شت هەبووە خۆم بە تەجروبەی خۆم کردم زۆر شت هەبووە خوێندوومەتەوە زۆر شت هەبووە لە مامۆسایان لە دەرەوە بەرکەوتنم هەبووە ئێوە شانستان هەیە کە ئەم شتانە هەمووی تقریبان تا ڕادەیەکی زۆر چۆنڵی بە کورتی و بە پوختی و بە up to date ی گیراوە بە ئێوە خۆی ئەمە بۆ خۆی شانسێکی زۆر زۆر باشە بۆیە زۆر ئیمانم بەم پێداگۆجیە هەیە ئیمانەکەشم لەوایە چکە پێم وایە. ئەم کۆرسانی پێداگۆجی کە ئێستا دروسە بێ بۆ زانکۆکانی بۆ زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی وەکو هەموو زانکۆکانی هەرێمی کوردستان مامۆستای زانکۆمان بۆ دروستەکە نەک مامۆستا لە زانکۆ چکە دوو تێرمە بەڕاستی جیاوازن هەڵبەت سەبەبەکەش ئەگەڕێتەوە بۆ ئەوەی لەبەرئەوەی پڕچەکترن، پڕچەکترن بە مەعلوماتێکی زیاتر، update ترن بە مەعلوماتێکی زیاتر. بۆ نمونە تۆ وەکو researcher ێ ئێستا کۆمەڵێ شتی زۆر زۆر باشتر ئەزانی وەک لەو کاتەی کە لە وەکو مام تەلبەی ماستەر بووی. تۆ وەکو مامۆستای ئێستا کۆمەڵێ دەرگای تری بۆ کراوەتەوانە لینکی باشتر ئەزانی کە مەخسن بۆ نمونە من ئەبوایە زۆر search ی ترم کردایە زۆر شتی تر بگەشت کردایە بۆی بگەم بۆ بۆیە ئێوە شانستان هەبووە وەکو زانکۆ ئێمە خۆمان دای من داتایەکم لە بەردەسایە کە ئەوانەی کە لە زانکۆ ئێمە عادەتەن خولی پێداگۆجی تەواوکەن لەبەرەوەی من ڕقەمی staff to student ratio دایم لە بەردەستمای و ئاگادارم ئەمەوێ بگەمەوە بەو student to staff ratio ی کە زانکۆ کە مەعایری نێودەوڵەتی داوا لە من ئەکا ئەبێ هەم بێ بۆ هەر چەند خوێندکارێ ئەونە مامۆستام هەبێ ئەمەوێ بگەم بەو مەعایرە بۆیە کە خولێکی پێداگۆجی تەواو بێ من زۆر دڵم خۆشە ئەڵێم ئیشەڵا ژمارێکی زۆری مامۆسانی خۆمانی تایە دەلائیلەکەشی لەوایە مەخسەن زۆربەی لەوانەیە مامۆسا دالیا لە زۆربەی لیژنەکانە دانێم زۆربەی ئەوانەی کە لە ئێمە تەخرۆجەکەن لە ماوەی دوو هەفتەیە هەموو پرۆسێسینی پێدانی نازناوی زانستیان بۆکەم یەک لەبەرەوەی ئەو مامۆسای هەموو مەرجەکانی تایەتی حەقی خۆیتی بگابەوە دووش زانکۆ پێویستی پێێتی بۆیە وەکو وتم یانی کە خولێکی پێداگۆجی تەواو بێ کە یان خولێک کە ئەزانم کاتی تەواوبوونی خولەکانە بۆ مامۆسانی خۆمان کە لێرێن یان لە دەرەوەن بۆ من شتێکی زۆر زۆر خۆشە چونکە ئەزانم student to staff ratio کەم بەرە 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 و ئەوەی کە international ی هەیە نزیکە بێتوانێ پیرۆزاییتان لێکەم هیوادارم مەرحەلەی دوایمە کە مەرحەلەی مامۆستاییە مەرحەلەیەکی گەشاوە بێ مەرحەلەیەکی خزمەتکردن بێ مەرحەلەیە بێ کە بتوانن لە ئاستی ئەو مەسوولێتا بن کە کوڕ و کچی ئێمە و خوشک و برای ئێمە هەمووی یەتە بەردەستیەوە چکە بەڕاستی پیشەی مامۆسای زانکۆ پیشەیەکی زۆر زۆر پیرۆزە پیشەی مامۆسایەتی بەعام هەمووی پیرۆزە حتا مامۆسایکی سەرەتایش زۆر زۆر پیرۆزە بەڵام ئیتر بەعام کە خوێندکار کە یەتە مەرحەلەی زانکۆ عادەتەن لە مەرحەلەیەکی زۆر زۆر هەستیارایەتە ئێرە زۆر کات سەیری مامۆساکەیەکە سەیری جلوبەرگی مامۆساکەیەکە سەیری شێوازی قسەکردنی مامۆساکەیەکە زۆر جار مامۆستایەکەکە بە role model بۆ خۆی زۆر جار ئەڵێم کە من خۆشم ئێستا زۆر جار قسەی خۆشی خۆمان هەیە کە مامۆستایە لە زانکۆی بۆی پێی وتوین ئەیگێڕینەوە جدیەتی مامۆستایەکەوە مەخسەن سەیرەکەی لە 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 ئێمە ڕەنگی یاوەتەوە لەبەرەوەی و مامۆستایە وا فێری کردین بۆیە ئێوە شەڵا بنە role model ێکی زۆر زۆر باش بۆ مناڵەکانمان بۆ خوشک و براکانمان من دڵنیام ئیشەڵا ئێوە نە پڕچەک کراون کە بتوانن لە ئاستی ئەو مەسوولێتە شابن. زۆر زۆر دووبارە دەستخۆشی لە مامۆستا دالیا و لە سنتەری یەکە و لەو ستافە بەڕێزاکەم کە ماندوو نەناسانە هاوکارن لەگەڵمانە زۆر زۆر سپاسی مامۆستا بەڕێزەکانەکەم چونکە هەموو ئەمانە جگە لەوەی کە مامۆستان لە سنتەری پێداگۆجی لە ڕاستە ئەرکێکی تریشیان هەیە لە ناو کۆلێج و پەیمانگاکانە لەگەڵ منا ئەرکی تریشان هەیە زۆر جار لە زۆر لیجان و لە زۆر شتی ترا بەبێ ئەوەی جاروای پرسیشان پێ بکەم بەڕاستی هەر involve م کردوون ماندوو نەناسان لەگەڵ منان بۆیە دەستی ماندوو بنیانە گوشم و ئیشەڵا ئێوەش سەرکەوتوو و سەرفرازە بوون و ئیشەڵا لە جێ تموحا بن کە کە ئەم خولە بە داوای لە ئێوە کردو تموحی لە ئێوە هەڵچنیوە دەستان خۆش بێ و زۆر زۆر سپاستان ئەکەم.